شری اسرائیل و فلسطینیەکان بەردەوامە و هێشتا ئەو ئاگربەستەی باسەکرێت ئیسرائیل بڕیاری لەسەر نەداوە. ئیدی خۆپیشاندانی خەڵکی سیڤڵیش لەسەر تاسەری جیهان بەردەوامە. لە لوبنان خۆپیشاندان بوو، داخوازیەکان هاوشێوەن، بەسەدان کەس لە بەیروت دروشمی پشتیوانی فلسطینیەکانیان دەوتەوە. ئێمە لێرەین تا نوێش بخوێنین بۆ فلسطینیەکان. حرامە ئەوەی بەسەر منداڵ و خەڵکی فلسطیندا دێت. وا بۆ زیاتر لە مانجێک دەچێت لەگەڵ پەرەسەندنی شەڕەکان. خۆپیشاندان بەردەوامە، وەلێ ڕەنگە هاوتای ئەم پیاوە لوبنانیە زۆر بن کە لە خۆپیشاندان بێهیوان، چونکە هێشتا بە گوتەی ئەوان هێشتا فشارەکانیان گۆڕانکاریەکی دروست نەکردووە. لاوازترین شت و ئەوەی لە دەستماندایە کە دەیکەین خۆپیشاندانە. دەمانەوەی بە جیهان بڵێین کە چی بەسەر منداڵ و خەڵکی فەڵەستیندا هاتووە و ئەو شەڕە ڕابدرن. ئەم دیمەنانە و ئاپۆرایە خۆپیشاندانی موسڵمانانی وڵاتی جاکارتایە. چ ئاپۆرا و هەڵایەکی گەورەی ناوەتەوە. ئاڵای فەلەستین لە زۆر شوێنی خۆپیشاندانەکە بوو. لە لەندەن خۆپیشاندان خۆش ناکاتەوە، هەر جارە و ئاپۆراترە. هەرچەندە هێشتا ئەو شەڕە ڕووی لە داخوازیەکی خۆپیشاندەرانی دژ بە شەڕ نەکردووە کە وەستاندنی شەڕەکەیە. لە واشنگتنی پایتەختی وڵاتە زلهێزەکەی دنیا بە هەزاران خەڵکی فەلەستینی و ئەمریکی نەتەوەی دی داخوازیەکەیان وەک شوێنی ترە ڕاگرتنی شەڕی ئیسرائیل و غەزە. هاتووم بەشداری لە خۆپیشاندانەکەدا بکەم. بە پێی ئاینەکەم کاتێک قۆڵێکیان و قاچێکت بریندار دەبێت وا تا هەموو جەستت بریندارە. برا و خوشکەکانمان لە فەڵەستین بریندار دەبن، دەکوژرێن. ئێمەش لێرە بریندار و کوژراوین. وەکو موسڵمان و غێرە موسڵمانیش لەم خۆپیشاندانانەی واشنگتن بەشداری. بەرگری و پشتیوانی لە خەڵکی فەلەستینی بێگوناه دەکەم، داوا دەکەین ئەو کوشتارە ڕابگرن. خۆ لە ئەمریکا خۆپیشاندانی پشتیوانی لە ئیسرائیلەکانیش ئامادەی هەیە. لە مەیامی ئەمریکا خۆپیشاندانی پشتیوانی لە ئیسرائیل بەڕێوە چوو. بۆ هەموو لایەنەکان خەمناکە، بۆ ئیسرائیل و بۆ عەرەبەکانیش. خەڵکی ئاسایی هەر شوێنێک پێویستە خۆش بژین، بەڵام لەگەڵ ئەوەدام کە ئیسرائیل کۆتایی بە حەماس بهێنێت. وەک لە ڕاگەیاندنەکان بڵاوکراونەتەوە لە ئاکامی بردوومانەکانی ئیسرائیل بۆ سەر غەزە بە هەزاران فەلەستینی کوژراون. لە دەستپێکی هێرشی حەماسی بۆ سەر ئیسرائیل بەسەدان ئیسرائیلی کوژران. وڵاتانی دنیا و خۆپیشاندانی خەڵکیش لە جیهان یەک داواکاریان هەیە و فشارەکانیش بە یەک ئاراستەیە ڕاگرتنی ئەو شەڕە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنگتن.